ئێمە وەکو چالاکوانەکانی کۆمەڵگەی مەدەنی پێکەوە لە شار و شارۆچکەکانی کوردستان سەردانێکی پەرلەمانی کوردستانمان کرد دژی هەموو ئەو پێشێلکارە ژینگەیانە کە دەوڵەتانی دراوسێ چ تورکیا چ ئیران بێتن دەرهەق بە ژینگەی کوردستان دەکەن. بەڵام ئەگەر باسی بابەتی ئەمجارەمان بکەین بە تایبەتی جەنگ و ماڵوێرانی هەمیشە ئەگەر لە دیوێکمان بیر لێ کردبیتەوە تەنیا لە دیوی مرۆڤاتیمان بیر لێ کردوتەوە بەڵام نەهاتوونەتە سەر ئەوەی کە کاریگەریی بیتن لەسەر ژینگە و خاک و هەروەها کشتوکاڵ کردن. کاریگەرییەکان زۆرن، ئەگەر باسی کاریگەری چەکی ئەتۆمی یان ئەو مادە کیمیاتانە بەسەر خاک و ژینگە بکەین، کاریگەری لەسەر مرۆڤ بە تایبەتی پیسبوونی هەوا کە یەک دەرەجە یەکەم مرۆڤە تووشە بیتن. بێجگە لەوەی کە ئەمە دەبیتە هۆی تێکچوونی هاوسەنگی لە نوان گەشەکردنی ڕوەک، ئەو ڕوەکەش کە مرۆڤ خۆی ئیستیفادەی لێ دەکاتن. چەکی کیمیایی هەمیشە ماڵوێرانکەری بووە بۆ بە تایبەت بۆ خەڵکی کوردستان کە بگرە ئەم ساڵەشدا کە جیاواز لەوەی کە ئەگەر جاران ئەم چەکی کۆنە بووبیە هۆی بڕینی دار و درەخت و جەنگ دارستان سووتاندن، بەڵام چەکی نوێ، چەکی کە ئەتوانین بڵێین چەکی ئەتۆمی پێشکەوتووە، کاریگەری لەسەر خاک دەبیتن و ئەو تیشکانە کە گەردیلەی هایدرۆجینی و هەروەها تیشکی ئەتۆمی ئەچنە ناو خاک، ئەبیتە هۆی پیسبوونی خاک، ئەبیتە هۆی ئەوەی هاوسەنگی ژینگەی تێک بچیتن، ئەبیتە هۆی ئەوەی تەبەقەی چینی ئۆزۆن کە پیسبوونی هەوامان گۆت کاریگەری لەسەر دەبیتن، بێجگە لەوەی کە ئەبیتە هۆی کەمبوونەوەی ڕێژەی سەوزایش. ئێمە هەمیشە لە هەموو بانگەوازەکانی خۆماندا داوامان لە وڵاتانی دراوسێ بە تایبەتی تورکیا و ئیران کردووە کە ڕێز لەو ڕێککەوتننامە نێودەوڵەتیانە بگرن کە ئەبنە هۆی پێشێلکردنی سەروەری خاک. هەروەها ئەبیتن ڕێزیش لەو دەستوور و یاسانەی بگرن کە هەرێمی کوردستان یاخود سەروەری خاکی ئێراق پێشێل دەکەن. بۆیە ناکرێتن ئێمەش دەستەوەستان بوەستین وەکو حکوومەتی هەرێمی کوردستان وەکو لایەنی پەیوەنددار کە وڵاتی تورکیا لەوە ئاگادار نەکەینەوە کە ناکرێتن کە ساڵ بە ساڵ ڕێژەی زۆری دار و درەختەکانی ئێمە هەتا بە بوردومانکردن بە بەهۆی سووتانەوە لەناو ئەچن. ساڵ بە ساڵ وڵاتان بە تایبەتی بڵێین سەرسنوورەکانی ئێمە تووشی بیابانبوون ئەبنەوە. بێجگە لەوەی کە ئەتوانن بڵێن ئەو ڕەوەند و کۆچەرانە کە لەوێ لەوێ مەڕ و ماڵاتی خۆیان بەخێو دەکەن بوویتە هۆی لەناوچوونی سەدان مەڕ و ماڵات و ئاژەل کە ئەمەش بەهۆی ئەو مادە کیمیایانە کە لەوانە تێکەل بە خاکەکە و ڕووەکەکەی ببیت.